خوان پداوستیا تایبەتەکان ئەمڕۆ لە شاری سلێمانی خۆپیشان دانیان ئەنجام دا و ناڕەزایی توندیان بەرامبەر بە حکومەتی هەرێمی کوردستان و ئاوڕ نەدانەوە لێیان دەربڕی و داواکارن چی دیکە پشتگوێ نەخرێن و ئاوڕیان لێ بدرێتەوە داواکەن حکومەتی هەرێمی کوردستان موچەکانیان بۆ زیاد بکا بارودۆخی ژیان قورس بووە و خەرجیەکان زیاد بوون شتومەک و پێداویستیەکان گران بوون دەرمان بۆ کەمەندامان و نەخۆشەکان بڕەپارەیەکی زۆر چووەتە سەری ئەو بڕەپارەیەی کاتەنا 150,000 دینارە بە کەمەندامان ئەدرێ بەشی ژیانیان ناکە ئەمە لە کاتێکە لە ڕۆژی ڕابردوو مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان وتیەی ئەگەر هاوڵاتیان زوڵم ببینن و لێی بێدەنگ بن ئەوە خۆیان بەشێکە بن لە دروستکردنی زوڵمەکە بۆیە کەمەندامان ئێستا کە هاتوونەتە سەر شەقامەکان و بێدەنگیان شکاندووە پێویستە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان لەسەر قسەکەی خۆی پێداگر بێ و گوێ لە دەنگیان بگرێ و بزانێ کە زوڵمیان لێکرێ و بڕی 150,000 دینار بەشیان ناکا بۆیە بڕیارێک دەربکا تاوەکو موچەکانیان بۆ زیاد بکا و ئەوانیش هەندێک بارگرانی ژیانیان لەسەر سوکتر ببێت